ئەمڕۆ لە شارەدەی ڕزگاری لە سنووری گەرمیان ڕێکخراوی ژینگە پارێزی گەرمیان و شارەوانی ڕزگاری هەڵمەتێکی ناشتنی گوڵیان لە نێوەندی باخچەیەکی تازە دروستکراودا ئەنجامدا. بەرپرسی ڕێکخراوی ژینگە پارێزی لە گەرمیان ئەو هەڵمەتە دەکاتە دەرفەتێک بۆ ئەوەی پەیامێک ئاراستەی حکوومەتی هەرێمی کوردستان بکا و هۆشداری بدا لەوەی کە لەگەڵ نزیکبوونەوەی وەرزی دروێنەدا ژیانی ئاژەڵە کێوەکان لە ناوچەکە دەکەونە مەترسیەوە لەلایەن ڕاوچیانەوە. لەم هەفتەی داهاتوودا وەرزی دروێنە لە گەرمیان دەست پێ دەکات لەگەڵ وەرزی دروێنەدا مەرگی بێچووی ئاسک و کەڵەکەوەی شێردەرەکان دەست پێ دەکات. ئەوە ئەگەر حکوومەتی هەرێمی کوردستان لیژنەیەکی متابعی سەریعدا نەنابە هاوکاری دەستگا پەیوەندیدارەکان ژینگە ئەبێت فاتحە بۆ تەنەوەی بایۆلۆجی لە گەرمیان نەبخوێنین و ئەتوانم بڵێم کۆتایی بە پاشماوەی ئاسکەکان تێ. من پرسیارم هەیە لە سەرۆکایەتی حکوومەتی هەرێمی کوردستان و فەرمانگە مەعنیەکانی تایبەت بە ژینگە چەکی ئەڵمانی کە ئێمە بە هەزار سوال و ساقە لەلایەن وڵاتی ئەڵمانیاوە چەکەکانی تر لە نایەن وڵاتانی ئەزنەبیەوە دەستمان کەوتووە بۆ پاراستنی نیشتمانە یان بۆ ئەوەیە کە جینۆسایدی ئاژەڵی کێوەی پێ بکرێوەکەەوەی کە لە هەفتەی ڕابوردا بینیمان بەداخەوە بە چەکی ئەڵمانی بزنەکێوەیەک کوژراوەکە دوو بێشوی لە زگتایە. لە میانەی هەڵمەتەکەدا بڕیاردرا ئەو باخچە تازە دروستکراوەی شارەدەی ڕزگاری ناوبنرێ باخچەی شەید حەمەنووری بە ناوی یەکەم شەیدی ژینگە لە ناوچەکە. سەرۆکی شارەوانی ڕزگاری لە پرێس کۆنفرانسەکەدا ئاماژەی بەوەدا کەوان مانگانەیەکی کەمیان بۆ ترخان کراوە، بەڵام لەگەڵەوەدا خەمی سەوزکردنی ناوچەکە یەکێکە لە خەمە گەورەکانیان. مانگانەی سەرۆکایەتی شارەوانی ڕزگاری 350 هزار دینارە، جگە لە 350 هزار دینار 350 فلسی تر لە بەردەستمانە نیە. سەر ڕای ئەم 350 هزارش ئێمە بە بەردەوامی خەریکی ناشتنی نەمام و خەریکی سەوزایی بووین، بەڵام ئەم ناشتنی نەمام و سەوزایە هەمووی لە ڕووی عیلاقات و لە ڕووی برادەریوە کراوە، لە ڕووی خەڵکی ژینگە دۆست و ئەو کەسانەوە کراوە توانیمانە ئیشێکی باش لە ناحیەی ڕزگاری ئەنجام بدەین. یەکێک لە فاکتەرەکانی پاراستنی ژینگە پاراستنی ئاژەڵە کێوەکان و زیادکردنی ڕێژەی سەوزاییە. لە نێوەندی شارەدەی ڕزگاری سەر بە شارەشەی کەلاری ناوەندی ئیداریی گەرمیان بۆ مەبەستە لە ئەمڕۆ هەنگاوی جددی نراوە، بەڵام ئایا حکوومەتی هەرێمی کوردستان هاوکاریان دەبێت؟ ئەو وەڵامە لای بەرپرسانی حکوومەتی هەرێمی کوردستانە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.